سڵاو بەخێر بن هەموو لایەک. بەڕاستی من قسەی جوان و قسەی ڕازاوانە بسە کورد و کوردستان تەواو بەسە. ئێمە داواکەین کەوا شەڕ نەبێ لە بینی کورد، کورد لەگەڵ کوردا شەڕ نەکات، کورد لەگەڵ دوژمنەکە شەکە ئاساییە، بەس کورد لەگەڵ کورددا شەڕ نەکات. بەڕاستی ئێمەی هونەرمەند ئەبێت جەری بین، ئەبێ ئازا بین، ئەبێت دەست خەینە سەر برینەکانمان. چییە؟ بڕای کورد خۆی شەڕ ناکات، شەڕی پێەکەن. کێ شەڕ بە کورد دەکات؟ دوژمنەکانی کورد شەڕ بە کورد دەکات. بەوە داواتان لێ ئەەکەین، داوا لە ئێواکەین، داوا لە هەموو کورد دەکەین، داوا لە هەموو لایەنە سیاسیەکان ئەەکەین کە بە هیچ جۆرێک شەڕ نەکەن. وەلۆشن بە قسەی ئێمە ناکەن، بەڵام مەفزە بە قسەی میلەتە بکەن. میلەت شەڕی ناوێت، میلەت شەڕی ناوێ. ئەزانم شەڕەش کێ پێمانەکات، دوژمن پێمانەکات. تکاتان لێکەم، تکاتان لێکەم، بەسە شەڕکردن. بەڕاستی ئەمە ئاستین سار دەکوتین، چەند هەوڵمانەوە ئەوەتی ئەم دەبەرە، ئەوەتی کورد دروست بووە، ئەوەتی ئەم هەرێمەش دروست بووە، لەم دەبەرە ئەم ئازایدە دروست بووە. داوامان کردووە کە شەڕی براکوژی نەبێت، شەڕ نەکرێت. من ناڵێم شەڕی بکرێت، شەڕی خۆکوژی ئەوە. میلەت میلەت دەکوژێت، بۆی کوژێت. کورد بۆ کورد کوژێت، سەبەب چییە؟ سەبەبەکەی کورد خۆی نییە، شەڕمان پێکەن. بۆیە داواتان لێکەم، ڕجا لە حیزبەکانەکەم ئازایانە بێنە پێشەوە، بەسە دەستخەن دەست یەکەوانێ، ئەم میلەتە بەخێوکەن، هەوڵبەن چوار پارچەکە ڕزگارکەن. ئێمە کاتی خۆی کەس گەنج بووین سیاستمان کردووە، کوردایەتیمان کردووە، بۆ کوردایەتی کردومانە، نەک تەنها بۆ کوردستانی عێراق و بۆ کوردستانی، بۆ هەموو پارچەکانی کوردستان ئیشمان کردووە، کارمان بۆ کردووە، نەک کار بۆ حیزبێک و بۆ لایەنێکی معەیەن. ئێمە کارمان کردووە بۆ کورد. تکاتان لێکەین، ڕجاتان لێکەین، ڕجاتان لێکەین جارێکیکە بۆ خاتی خوا بە قسەی دوژمن هەڵمەخەڵەتێن. دوژمن قەت دۆستی ئێمە نییە، قەت دڵسۆزی ئێمە نییە. کوردایەتی پێش هەموو شتێک، کوردایەتی پێش. ئێتر باسی جوانی کوردستان، کوردستان دەوڵەمەمە، ئەوە بۆ خۆیان با چی بخۆن بیخۆن بۆ خۆیان، بەڵام تکایان لێکەن شەڕ بکەن. هەرچیان لێ بیخۆن، سەر و سامانی وڵاتە بخۆن، قەی ناکە، مشکلەمان نییە. مشکلی ئێمە ئەوەیە کورد کورد نەکوژێت، جاکە شەڕی براکوژی نەبێتەوە. و زۆر زۆر سوپاس کەم، بەخێر بن سەر چاو.